سڵاو قوتابیان خوێندکارانی ئەزیز مامۆستا هونەر ڕەحمان عومەر پسپۆڕی بیرکاری لە وانەکی نوێ لە بیرکاری پۆلی دوازدەی زانستی لەگەڵتانم باس لە یەکتربڕینی نێوان دوو نەخشە دەکەین دۆزینەوەی خاڵی یەکتربڕینی نێوان دوو نەخشە ئەگەر هەبوو باشە بۆ دۆزینەوەی خاڵەکانی یەکتربڕینی نێوان دوو نەخشە لە ڕووتەختی پۆتان حەز دەکەم سەرەتا ڕوونکردنەوەک لەسەر ئەو وێنەیە بدەم کە هەمانە بزانین بە چ شێوەک ڕوونکردنەوەکەمان دەست پێکەین یان مەبەستمان چییە لە دۆزینەوەی خاڵەکە یەکەم جار باشە بابە شاکە ئێستا نەخشەی F ی X مان هەیە کە بە ڕەنگی شین ڕەنگمان کردیا لە ڕووتەختەکە و نەخشەی G X شمان هەیە کە بە ڕەنگی سەوز ڕەنگمان کردیە دەبینین لە کاتی وێنەکێشانی لە ڕووتەختی پۆتاندا لە دوو خاڵ ئەو دوو نەخشەیە یەکتریان بڕیە دەشێ دەکرێ ئەو دوو نەخشە لە هیچ خاڵێکیش یەکتری نەبڕن جۆری نەخشەکە شێوەی نەخشەکەمان ئەو بڕیار دەدا ئایا خاڵی یەکتربڕینمان هەیە، یەکن، دوانن، سیانن یان هیچ خاڵێکی یەکتربڕینمان نییە. ئێستا ئەوە ئاشکرایە لێرە خاڵێکی یەکتربڕینمان هەیە لە نێوان نەخشەی F و لە نێوان نەخشەی چ؟ G. خاڵی یەکتربڕینەکەمان بریتییە لە دوو چەند؟ یەک. دوو بە یەک. خاڵێکی تریشمان هەیە لە یەکتربڕین ئەویش خاڵی چەندە؟ سالب یەک و سالب دوو. کەواتە لە وێنەکە ڕوون و ئاشکرایە دوو خاڵی یەکتربڕینمان هەیە لە نێوان نەخشەی F و G. ئینجا ئەمە دێین هەوڵ دەدەین لە وانەکەی ئەوڕۆماندا باس لە هەنگاوەکانی دۆزینەوەی خاڵەکانی یەکتربڕین لە نێوان دوو نەخشە بکەین. باشە ئێستا هەنگاو بە هەنگاو دێین پێدادەین نموونە حەل دەکەین بە شێوەی وێنە و بە شێوەی جەبری تا تێگەیشتنێکی باشت بۆ دروست بی. هەنگاوەکانی شیکارکردنی پرسیار لێرە گرافیکمان کردیە لە هەنگاوەکان دەڵێین چی؟ لێرە بە هێما قسە دەکەین لێرە زیاتر ڕوونکردنەوەماندایە دەڵێین نەخشەی F و G یەکسان دەکەین نەخشەی بۆ دۆزینەوەی خاڵی یەکتربڕینی نێوان دوو نەخشەکە نەخشەی F لەگەڵ G یەکسان دەکەین لێرە دەبی بنووسین ئەگەر کرا ئەگەر کرا یۆ مامۆستا جار هەیە لەو هەنگاوە یەکسەر ڕاوەستین و نەکرێ؟ بەڵێ، ئەگەر خاڵی یەکتربڕین لە نێوان F و G یەکەمان نەبوو. بۆ نموونە ئێستا ئەو X تواندووە، با بڵێین F ەکە X تواندووە و یان نرخی ڕووتی X ە و یان ڕەگی X ە و یان exponential ی X ە، لەو دیوە G X ەکە سالب یەکە، سالب دووە، سالب سێیە، سالب چارە، ئێ ئەوە یەکسان نابن. یەکسانیشی کەی یەکسانیشی کەی لێرە هیچ یەکتر بڕینەکت دەست ناکەوی جا ئاگات لێ بی باشە هەر لە دەرسی ڕابردووش ئەو کۆمەڵەم دایتە تو X تواندوو کۆ ژمارەک بەڵام ئێستا پارچەم کردیە کۆمەڵەکە X تواندوو لەلایەک ژمارە موجەبەکە چویتە ئەودیو بویتە سالب ئەوە شیکاری نییە کەواتە لێرە هیچ یەکتر بڕینەک نییە مامۆستا ئەوەیان بە ڕوونکردنەوە بە ڕسم پێم بڵێ ئستا بە ڕسم پێت دەڵێم ئەوە وێنەی چییە وێنەی X تواندووە شێوەی حەرف U ەکە ئەوە ڕسمەی X تواندوم کرد ئەدی وێنەی G X یەکسانە بە سالب یەکە G X یەکسانە بە سالب یەکە ڕاستەیەکی ئاسۆییە بە چەندا تێدەپەڕی سالب یەک ئایا دەتوانی لە نێوان نەخشەکەی کە بە ڕەنگی ڕەش ڕسمم کردە سەر تەختەکە و سوەرەکە هیچ یەکتر بڕینێک بینیوە؟ نەخێر. کەواتە ئەو حالەتانەی کە من لە دەرسی ڕابردوو لە دۆزینەوەی خاڵەکانی یەکتربڕینی ئاسۆیی و ستوونییەکانی نەخشەک باسم کرد، لێرەش نەخشەکە پارچە کەی لە بۆ لای ڕاست و چەپ پەرتی کەی وەکو دوو نەخشە تەمەشای کەی F و G لەوێش هیچ یەکتربڕینەکت دەست ناکەویتن. ئاگادار بە. ئینجا کاتەک یەکسان دەبن ئەوا ئەتوو بەدوای بەهای X دەگەڕێی. ئە لێرە لەو یەکسان بوونە ئە لەو یەکسان بوونەی کە هەتە کە ڕوو دەدا لێرە جۆرێک لە هاوکێشەت لە بۆ دروست دەبی. بە گوێرەی پلەی هاوکێشەکە ئەتوو دەست بە شیکاری دەکەی. جا وە دێینە سەر تەفاسیلەکان و وردەکاریەکانی شیکارکردنی ئەو هاوکێشەی F یەکسانە بە G. پاشان لە گرافیکەکە دەڵێین بەهای X بدۆزەوە. ئەوەش هەر لێرەش دەڵێین بەهای X یان بەهایەکانی X بدۆزەوە. تەبیعی لەوانەیە یەک بەهای هەبی لەوانەیە زیاتری هەبی لەوەیە لێرە بە کۆ قسە دەکەین. پاشان چ بکەین؟ ئەو بەهای X دۆزیتمانەوە یان لە نەخشەی F یان لە نەخشەی G دابنێ. فەرق ناکا مامۆستا؟ نەخێر هیچ فەرقی نییە. چونکە ئەو X ەی کە لێرە دەبتە X ی خاڵی یەکتر بڕین لە بۆ نەخشەی F و لە بۆ نەخشەی G یەکە هەردووکیان هەمان Y یان هەیە. ئەوەیە مانای ئەوەیە کە لە F ی دادەنێوە یان G یەکە. وەکو یەکە. پاشان بەهای y دەدۆزیەوە. ئینجا خاڵەکە بە شێوەی جووتە ڕێکخراوەک دەنووسی x y بریتییە لە خاڵی یەکتربڕینی نێوان دوو نەخشەکەمان. ئێستا دێین بە شێوەی وێنە ڕسمی یەکەممان کە لە پێشە دەڵێ زۆر جار پرسیارەکەمان ئەوها ئارەستە دەکاتن ئەوەش یەکە لە کێشەکانی قوتابیەکانمان لە کاتی خیندنەوەی ئەسیلە دەڵێ ئەو بەهایانەی x دیاری بکە کە تێیدا f یەکسانە بە g. دەڵێ مامۆستا بەس بزانم ئەو بابەتە باسی چ دەکا زۆر بە ئاسانی وەڵامت دەدەمەوە. جەوابە تو دەبی تەرکیز بکەی ئەوە مەعنای چی ئەو بەهایانەی x دیاری بکە کە تیایدا کە تیایدا دوو نەخشەکە یەکتریان بڕیە دوو نەخشەکە یەکتریان بڕیە دەبی ئەو دەستەواژە ئەتوو بناسیەوە ئەو دوو دەستەواژە لە دوو جێ دووبارە دەبتەوە لە بەشی یەکەم لە بەشێکی تریش ئیشاڵا کە گەیشتنێ باسی دەکەین ئێستا باسی یەکتربڕینەکە دەکەین، ئەو x انە چن کە دەتوانن f و g لێی تێیدا یەکسان بن، یەکتریان بڕیبی؟ دەڵێین x یەکسانە بە چەند؟ دێین بەرامبەر ئەو خاڵە چ x ەکم هەیە؟ دوو. x یەکسانە بە دوو. بەرامبەر ئەو خاڵەیان لەسەر تەوەرەی x بابە بەرامبەر چەندە؟ سالب یەک. دەڵێین x یەکسانە بە سالب یەک. کەواتە ئەو بەهایانەی x کە دەتوانن f یەکسان کەن بە g ئەوانە چەند و چەندن؟ دوو سالب یەک. لێرە f ی یەکسان کردیە بە g ئەویش چەندە؟ یەکە لە بۆ هەردووکیان. لە سالب یەکیش هەردووکیانی کردە چەند؟ سالب دوو. مانای y ەکانی یەکسان کردیە. f و g ەکەی یەکسان کردیە. با بچینە نموونەکی دوایی ئەو. دێین لەوەیان دەڵێ چ؟ لە نەخشەی دووەم. با بزانین باس لە چ دەکاتن ئەوجارە. دێ دەڵێ ئەو بەهایانەی x ئاشکرا بکە کە تێیدا f یەکسانە بە g. دەڵێین which of the value of x f equal to g in which of the value of x دەتوانین ئەوها جار جار ئینگلیزیەکەش قسە بە بکەین سوودێک بە جەماعەتی ئینگلیزیش بگەینین دەڵێین لە x یەکسانە بە دوودا دوو نەخشەکە یەکتریان بڕیە کەواتە x یەکتانە بە دوو دەتوانی f یەکسان کا بە چ؟ بە g. باشە بابە ئەوە بە شێوەی ڕسم. ئەوجا دێینە سەر شێوەی جەبر و ئەو هەنگاوانەی نووسیبمان لێرە لە بۆ پرسیارەکە چ دەکەین؟ جێبەجێی دەکەین. لێرە هەوڵم دایە لە بۆ هەر پرسیارێک وێنەکەشی بکێشم هەتاوەکو ئەتوو هەموو کات بە شێوەکی وێنەکێشان و جەبری حەلەکەت لە پێش چاو بیتن خاڵی یەکتر بڕینەکە ئەگە هەبوو بیدۆزینەوە دێین هەنگاوی یەکەم چ دەکەین نەخشەی F یەکسان دەکەین بە نەخشەی G باشە نەخشەی F ەکەم چییە X توان دوو کەم سێیە نەخشەی G ەکەشم X کەم یەکە ئێستا ئەو هاوکیشەی کە لە ئەنجامی یەکسانکردنی F و G ەکە هەمە هاوکیشەکی پلە دووە. لە هاوکیشە پلە دووەکان ئەمە شیکارکردنمان بە چ ئاراستەکە؟ دێین لای ڕاست یەکسان دەکەین بە سفڕ، شیتەڵکردن ئەنجام دەدەین، پاشان بەهاکانی x دەدۆزینەوە لە هاوکیشەکەدا. دێین دەڵێین x توان دوو، x دەیننە ئەو دیوی هاوکیشەکەمان دەبتە سالب x، خۆم سالب سێم هەیە یەک دەینمە ئەو دیو دەبتە موجەب یەک، ئینجا دەبتە x توان دوو کەم x کەم دوو یەکسانە بە چەند؟ سفر. ئەو سێ ڕاددەیە بە ڕێگای تاقیکردنەوە شیتەڵی دەکەم، ئەگەر تاقیکردنەوە نەیتوانی x ەکانم لە بۆ مسۆگەر کە، حەتمەن دێمە سەر ڕێسا، بە ڕێسا شیکاری دەکەین کە بە دەستوور بەناوبانگە لە ناو تەڵەبە خۆشەویستەکانمان. سالب دێینە خوارێ بەو شێوە، ئەو سالبە دێینە خوارێ و سالب جاران سالب دەکەم ئەنجام چ دەنووسم لێرەش موجەب ئێستا لە بۆ دوو ئەو دووەی کە هەمە ئەلێرە سیەکەی کە هەمە بە تەنها دوو جاران یەک دەکاتە دوو بەڵام دەبی لە هەمان کاتدا ئەنجامی لێک دەرکردنیشیان بکاتە یەک کۆڵکەی ناوەڕاست لەبەر چ مامۆستا لێک دەرکردن چونکە دوو کەوانەکە نیشانە چنە جیاوازن کەواتە دەڵێن دوو جاران یەک هەموو جاران کە لێک دەردەکەی بابە گەورەکە لە پێشەوە بنووسە لە کەوانەکەی پێشەوە هەتا ئەنجامەکی باش و دروستت دەست کەوی ئەوەشیان x بە x ە دەڵێین یان یان x کەم دوو سفرە یان x کۆ یەک سفرە لێرە x دەبتە دووی موجەب لێرە x دەبتە چەند سالب یەک ئینجا ئێستا ئەمە لە هەنگاوی چینە x ەکانمان دۆزیەوە لە بۆ دۆزینەوەی بەهای y بە خۆت بڕیار دەدەی بە کەیفی خۆت ئایا y ەکە لە کوێ بدۆزیەوە ئایا نەخشەی F بەکار بینی یان نەخشەی G بەکار بینی من دایمەن ئامۆژگاریت دەکەم کە نەخشە سادەکە بەکار بینە ئاسانترە هەژمار کردن لێی دێین دەڵێین G. G چەند جارەک؟ G دوو هەژمار دەکەین باشە لە بڕی ئەو X ە دوو دادەنینەوە دەبتە دوو کەم یەک ئەنجام دەبتە یەک خاڵەکەت دەبتە دوو بە یەک ئەو جارە سالب یەک لە نەخشەی G یەکە هەژمار دەکەین مانای G سالب یەک یەکسان دەبی بە لێرە سالب یەک دەخینمەوە سالب یەک کەم یەک دەبتە چەند سالب دوو دەڵێین سالب یەک لەگەڵ سالب دوو هەها بە چاوچوقان سالب یەک و سالب دوو یەک کە لە یەکتر بڕینەکان پاشان دوو بە یەک دیسان یەک کە لە یەکتر بڕینەکان زانا بە شێوەی وێنەش دەتوانین ئەتوو سوودی لێ وەرگری کە لە وێنەکە لەبەر چاوی بتوانی ئەو X انە دیاری بکەی کە تێیدا Y ەکان چنە لە F و G ەکە یەکسان دەبن. دێینە پرسیاری دوای وی خاڵی چاودێری ژمارە چەند؟ پێنج دەڵێ خاڵەکانی یەکتربڕینی ڕوونکردنەوەی ئەو نەخشەیە چ بکە؟ دیاری بکە کە دراوە لە پرسیارەکە. ئەمەش دێین دێین ئەو دوو نەخشە بە یەکتری یەکسان دەکەین. ئەوجا با پرسیارەکە تۆزەک بە دەستکاریەوە دەڵێین بەهای X دیاری بکە. تەنها بەهای چی؟ X دیاری بکە کە یەکتربڕینی نەخشەی F و G تێدا ڕوودەدا. یان دەڵێین کاتێک کاتێک F ی X یەکسان دەبی بە چ؟ بە G X. ئەو بەهایانەی X کامەن کە تێیدا F یەکسان دەبی بە G؟ با ئەو پرسیارە ئەوها ئارەستەی ئێوەی ئازیز و خۆشەویست بکەین. دێین چ دەکەین؟ هەنگاوی یەکەم F یەکسان دەکەین بە چ؟ بە G لە شیکارەکەمان ئەوە نووسیمانە شیکار دەڵێین با F ی X یەکسان بی بە G X. مانای چی؟ مانای X توان سێ کەم X یەکسانە بە یەک لەسەر چوار X توان دوو کەم یەک. کە سێجات هەبوو بە دوو ڕاددەیی ئەتوو دائیمەن هەوڵدە بە ڕێگایەکی ئاسان بەس لای چەپت چ بکە شیتەڵکردن بکە یان هاوبەش وەرگرە شیتەڵکردن نەرمانەی هاوبەش یەککە لە ڕێگایەکانی لە نێوان X توان سێ و X توان یەکەکە X هاوبەشە لە X توان سێیەکە X توان دوو دەنووسم لێرەش یەک دەستکاری دەستە ڕاستم ناکەم لە هاوکیشەکەم بەو شێوە ئینجا هەر کاتێک دیتت دووبارە بوونەوە هەیە لە لای ڕاست و چەپ لۆم هەڵگرە ئەلێرەی دانێ بەس لەبیر مەکە یەکسانە بە چەند؟ بە سفر قەرداری لەوێ دەبی لەوێ شیکارکردنەک ئەنجام بدەی باشە ئێستا چ ماوە؟ ماوە لێرە X یەکسانە بە یەک لەسەر چار ئەوە یەکەم بەهای X کە تێیدا نەخشەی F و G یەکسان دەبی دۆزراوە ئەو جارە ئەو خەوانەی کە دووبارە بوو لە لای ڕاست و لە لای چەپ یەک جار نووسیمەوە دێم یەکسانی دەکەم بە سفر لەبیر نەکەی یەکسانە بە چەند؟ سفر ئەگەر کرا دێین دەڵێین X توان دوو یەکسانە بە یەک، بە وەرگرتنی ڕەگی دووجالە بۆ هەردوو لای هاوکیشەکە، X ەکەم دەبتە موجەب سالب یەک. کەواتە، کەواتە، X یەکسانە بە یەک لەسەر چار و X یەکسانە بە یەک و X یەکسانە بە سالب یەک دەتوانن چ بکەن؟ دەتوانن F یەکسان بکەن بە چ؟ بە G. بەو شێوە ئەو بەهایانەمان دۆزیەوە کە تێیدا F یەکسانە بە G. بەڵام فکرەی هەڵگرتنی کەوانەکی دووبارە بووە لە بۆ دەرێ ئەوە لە بیر مەکە فکرێکی باشە خێرات دەکا و باشت دەکاتن دەڵێ لە ڕاهێنان با دەست پێ بکەین پاش ڕاهێنانەکان ئینشاڵا دەچینە سەر پرسیارە وزاریەکان با بزانین بە چ شێوەک پرسیارە وزاریەکانتان ئارەستە دەکرێتن و ئاسانیشە ئینشاڵا لە بۆت ئاسان دەبی. دوو نەخشەم هەیە، F و G، هەردووکیان نەخشەی هێڵین، هەر لەبەر ئەوە لە ڕوو تەختی پۆرتان وێنەکانیان هێڵینە، ئەوەیان لاریەکەی موجەبە، ها، نەخشەی G ڕوو لە زیاد بوونە و ئەوەشیان نەخشەی F ە لاریەکەی سالبە ڕوو لە کەم بوونە، تەبیعی ئەمە مامۆستا لە ئەندازە فێری کردین. ئەگەر هاتوو وەڵامەکانی وا دانابوو، مامۆستا گۆتی یەک و دوو، و یەک و سێ ئایا ئەتوو ئەوەیان هەڵدەبژێری؟ لە پرسیارێکی ئەوە بە شێوەکی زانستی ناکرێ و نابیتن دوو ڕاستەیە لە دوو خاڵ یەکتر ببڕن کەواتە ئەو وەڵامە وەڵامەکی چییە لابردراوە هەر لە سەرەتای دەستپێکردن بە شیکارکردنەکە ئەوەیان قبوڵ ناکەین، چونکە ئەوە هەر ڕاستەیەلن ئەگەر یەکتریان بڕیبوو لە خاڵێک زیاتر یەکتر نابڕن. ئەوە لە وەڵامەکە چەند خاڵی دانایە؟ دوو خاڵی دانایە. با بچین بە شێوە زانستیەکەی خۆمان، دەڵێم G X یەکسانە بە F X، لەوێ تەڵەبەک دەڵێ مامۆستا ڕاوەستا تو تازە گۆتت F X یەکسانە بە G X نە بابا تیادیە G X یەکسانە بە F X F X یەکسانە بە G X اینجا ئەتوو ئەوەی پلەی بەرزە ئەلێرە یانیش ئەوەی هاوکۆڵکەکەی بەرز و موجەبە ئەو لە لای ڕاستدان چەپدانێ. باشترە دوو ئێکس کەم یەک یەکسانە بە چ؟ دوو کەم ئێکس. ئێستا هاوکێشەکی پلە یەکم هەیە ئێکسەکان لە لایەک دادەنێم و ژمارەکانیش لە لایەک دادەنێم دوو ئێکسم هەیە سالب ئێکس دەبەمە ئەو دیو دەبتە موجەب ئێکس دووم هەیە سالب یەک دەبەمە ئەو دیو دەبتە موجەب یەک ئینجا دەڵێم سێ ئێکس یەکسانە بە سێ چونکە کۆڵکەکانم کڕ کردەوە خڕ کردەوە و کۆ کردەوە و دامناوە لەوێ دەڵێم هەردوو لا دابەش چەند سێ ئێکس یەکسان دەبی بە چەند یەک باشە ئێستا وایەکە دەدۆزینەوە مامۆستا لە کامیان لە ئێف منیش حەزم لە شتەکان ئاسان بی بزانە نەچوومە جی چوومە ئێفەکە دەڵێم دوو کەم یەک یەکسانە بە یەک یەک و یەک مامۆستا ئەدی ئاسانکاریەک شتێک وەڵا ئاسانکاری هەیە بەڵام بە شێوەکی زانستی ئەوها شکار دەکرێت ئەتوو دەتوانی ئەو یەکە بینی ئەو یەکەی ئێکسەکە لە هەردووکیان دانێوە ئەنجام دەبی چەند دەرسی یەک دەرسی بابە لە هەردووک دانێوە دەبی یەک دەرسی ئەو کاتە ئەو وەڵامە وەڵامەکی چییە دروست دەبی بە حاسبەکەت دەتوانی حیسابی بکەی باش بەردەوام دەبین نەخشەکی هێڵی و نەخشەکی دووجامان هەیە دەین چ دەکەین هەوڵ دەدەین ئەو نەخشە هێڵی و دووجایە شیکارکردنی لە بۆ ئەنجام بدەین دەین دەڵێن با نەخشەی GX یەکسان بی بە نەخشەی ئێفی ئێکس، جی ئێکسەکەم چوار کەم ئێکسە، ئێف ئێکسەکەم شەش کەم ئێکس تواندووە، ئینجا ڕاددەکانی لای ڕاست دەگوازمەوە، پلە بەرزەکەم لە لای ڕاستە هەتا ببتە موجەب، دەبتە ئێکس تواندووی موجەب کەم چا ئێکس کۆ چار کەم شەش یەکسانە بە سفڕ، ئێکس تواندوو کەم ئێکس کەم دوو یەکسانە بە چەند؟ سفڕ. ئینجا دوو کەوانە دەکەمەوە. سالبەکەی ناوەڕاستمان دەینە خوارێ، دەتوانین بڵێین موجەب جاران سالب یەکسانە بە سالب، سالب جاران سالب یەکسانە بە چ؟ موجەب. ئەو کردارە گرێنتیترە، باشترە، چاکترە، ڕاستتریشە. موجەب و سالب. ببورن. ئینجا ئێکس تواندووەکەمان دەکەینە ئێکس و ئێکس. دووەکەمان دەکەینە دوو جاران یەک و کۆڵکەکەشی تەمەشاکە بابە هی ناوەڕاست دەکا یەک لە ئەنجامی لێکدانی دوو جاران یەک دووم دەست دەکەوی لە ئەنجامی لێک دەرکردنەکە یەکم دەبیتن ئینجا گەورەکە لە پێشەوە گچکەکەش لە دوایوی هەتاوەکو نیشانەی ناوەڕاستی مسۆگەرکەین ئێستا ئێکس دەبتە چەند دوو لێرەشیان یان ئێکسمان دەبتە چەند سالب یەک دەین دەتوانین بڵین جی دوو و جی سالب یەک لە نەخشەی جیەکە هەژمارکەین سادە و ئاسانترە لە بڕی ئێکسەکە دوو دەخینمەوە چار کەم دوو دەبتە چەند دوو ئەوە خاڵەکەمان هەیە بە ناوی دوو دوو ئەو جارە سالب یەکی لێ دەخینمەوە دەبتە چ دەبتە چار کەم سالب یەک ئەنجامیش دەبتە چەند پێنج دەبتە سالب یەک و چەند پێنج دوو خاڵم هەیە لە خاڵەکانی یەکتر بڕین لە بۆ ئەو دوو نەخشەی کە لە سەرەوە لە ڕاهێنانی 22 هاتووە باشە بەردەوام دەبین باشە وەکو ڕسمەکە نیشانمان دەدا سێ خاڵی یەکتر بڕینمان دەبیتن ئەو جارە سێ خاڵە یەکتر بڕینەکە ئێستا دەست پێ دەکەین هیچ ئەمن پلەی نەخشەکە و زۆری نەخشەکە و شێوەی نەخشەکە و ئەوانە زۆر گوێ پێ نادەم ئەم بە ڕێسایەکانی خۆم دێم هەردووکیان چ لێ دەکەم یەکسان دەکەم سوود لە خاسیەتەکان وەردەگرم دەڵێم ئێکس توان سێ کەم دوو ئێکس توان دوو کۆ ئێکس کەم یەک یەکسانە بە سالب ئێکس توان دوو کۆ سێ ئێکس کەم یەک یەک لە سیفەت و خاسیەتەکان لە بیرکاری کە دروستە دەتوانم سالب یەک لەگەڵ سالب یەک لا ببەم ئەوە کەی ڕاستە لابردن هەیە ئەگەر لە هەردوو لای هاوکێشەکە هەمان ڕاددە بە هەمان نیشانەش هەبوو ئەوە دەتوانی لای ببەین پێش ئەوەی ڕاددەکانی لای ڕاست بینین لە لای چەپ دایبنێین ئینجا دەڵێین چ؟ دەڵێین ئێکس توان سێ ئەلێرە ئەگە ئێکس توان سێم هەبوو ئەو بگوازەوە یەکەم جار لەوێی دانێ جا پلەی نزمتر لە لای چەپی خۆت سالب دوو ئێکس توان دووە ئەوەی لای ڕاست بینین نیشانەکەی دەبتە موجەب ئێکس توان دوو ئەو جارە دیسان لە لای چەپ دەڵێین موجەب ئێکس ئەو جارە دەچینەوە لای ڕاست دەبتە سالب سێ ئێکس ئەوە بووە ئەو بەر ئەو بەرە ناسکە دووربەرە ها جارێک چەپ و جارێک ڕاست و بەو شێوە هاتین هەتا هەمومان چلێ کرد هینامان پێکمان گەیاندن ئەوانەی بەیەک دەچن ها ئێکس تواندووەکان و ئێکس توانێک کام بەو شێوە زۆر چاکە ئێستا هەژمار دەکەین هەژماری کۆڵکە دەکەین بابی من سالب دوو موجەب یەک دەبتە سالب ئێکس تواندوو موجەب یەک و سالب سێ دەبتە سالب دوو ئێکس یەکسانە بە چەند؟ سفڕ. ئەلێرە ئێستا لە هەر سێ ڕاددا x دەبینم. بینینی x لە هەر سێ ڕاددا مەعنی x هاوبەشە. بەڵام مامۆستا من دائیمەن لە هاوبەش و شیتەڵکردن مشکیلەم هەیە. دە کاکە با ئەو مشکیلە با من و تو ئەو سوڵحەی بکەین، ئەو مشکیلە لە بەینی خۆمان تەواو چاک بکەین. ئەوەی x ەکەی توانی یەکە، توانی گچکەیە، توانی بچووکە، ئەو بە هاوبەش دەربینە. دەی ئەوە x مان دەرهینا. لە x توان سێیەکە توان دوو دەنووسم، لە x توان دووەکە توان یەک دەنووسم، کۆڵکەکەی دەنووسمەوە دوو یەکسانە بە چەند؟ سفر. پاش هەموو شیتەڵ بوونەک یان سیفەتی لێکدانی سفری x سفرە یان x توان دوو کەم x کەم دوو یەکسانە بە سفر. ماشەڵا ئەو کەوانە ئەو سێ ڕاددەیە زۆر بە سەریعی لە زۆر جێ دووبارە دەبتەوە تازە چەندەمین ئەوە سێمین جارە شیکاری بکەین. باشە دەبتە سالب یەک کەواتە لێرە سێ یەکتر بڕینم هەیە بزانە لە x یەکسانە بە دوو لەسەر وێنەکەم لە x یەکسانە بە دوو y و f یەکسان بڵین f و g یەکسان دەبن و لە x یەکسانە بە چەند سفر ئەویشمان دەرهینایە ئەو جارە لە x یەکسانە ها بەرامبەری x ەکەی بەرامبەری وەردەگرم لە x یەکسانە بە سالب یەک هەر سێ یەکتر بڕینەکانی دوو نەخشەکەم دۆزیەوە کە چێنە بریتینە لە سالب یەک و سفر و دوو سێ یەکتر بڕینم هەیە ئەوەش دەتوانین بکەینە پرسیار ئایا ئەو دوو نەخشە چەند یەکتر بڕینیان هەیە سێ دانەیان هەیە ئایا یەکتر بڕینەکانی دوو نەخشەکە چەندن دەڵێین دوو نە سفرە سالب یەکن ئایا خاڵی یەکتر بڕینەکانی دوو نەخشەکە چییە ئەو کاتە ئەتوو بە کەیفی خۆت ئەو بەهانەی دوو سفر و سالب یەک یان لە f دانێ یان لە g دانێ دەی با ئەو جارە قەینا ڕێتان پێ بدەم بە حاسبەکەتان دەتوان خاڵەکان وایەکانیان دەستنیشان کەن. لە کاتی هەبوونی نرخی ڕووت پرسیارەکە ئاسانترە بە من. پرسیارەکە لەبەر چ ئاسانترە؟ ئەو کاتە ئەتوو هەر کاتێک هاوکیشەکی نرخی ڕووتت هەبوو لە بیرکاری هاوکیشەکی ڕەگت هەبوو جووت بوو کەرتت هەبوو لۆگاریتمت هەبوو پێویستە دڵنیا بیەوە لە شیکارەکان. پێویستە دڵنیا بوونەوە لە شیکار مانای پاسەدان. پاسەدان دەچینە سەر ڕێگای لە جیاتی دانانەوە. کەواتە بەخۆی ئەو وەڵامانەی دەتداتێ لە پرسیارێک کە بەهای ڕووتی تێدایە پێم باشە ڕاستەوخۆ داینێەوە و هەژماری کەی لێی چونکە ئەتوو هەر دەبی ئەوانە بزانی ئایا وەڵامی دروستن یان نە ئاگەدار بە دووبارەی دەکەمەوە ئەو هاوکیشانەی نرخی ڕووت لە خۆیان دەگرن ڕەگی جووت لە خۆیان دەگرن کەرت لۆگاریتمەکان ئێکسەکانی کە دەیاندۆزینەوە دەبی پاسەدانی پێ بکەین ئینجا قبوڵی کەین ئایا شکارە یان شکار نییە با بڵێین ئەمە ئێستا هیچ ئەوم نییە هیچ وەڵامەکەم نییە هەتا ئەوها دەست پێ بکەم دێم چ دەکەم دوو نەخشەکەم یەکسان دەکەم دەڵێم با نەخشەی F یەکسان بی بە نەخشەی G باشە سالب بای ڕووتی دوو x کەم سێ کۆ شەش یەکسان دەکەم بە شەش کەم x باشە مامۆستا ها ئەو شەشانە لە یەک چوونە ئێ لایدە لایدە وامان گۆت حەقی خۆتە چمان گۆت ئەتوش لەمە وەری گری بە شێوەکی زانستی و جێبەجێی کەی شەشەکانمان لابرد ئێستا ئایا ئەو شیکارکردنی ئەو هاوکیشە ئامادەیە نەخێر تا ئێستاش ئامادە نییە ئامادە نەبوونی چییە ئەمە لە هاوکیشەک کە نرخی ڕووتی تێدایە پێویستە نرخی ڕووت یەکلاکەینەوە لە لایەکی دانین و پێش ڕاستەیەلەکانی کە نرخە ڕووتەکەمان لۆ دەکات و ڕاستەیەلەکەی line bar ەکانی ئەو سالبە نەهێلین لەوێش هەردوو لای جاران چەند دەکەین سالب یەک دەکەین کە جارانی دەکەین دەبتە نرخی ڕووتی دوو x کەم سێ یەکسانە بە x ئێستا ئامادەیە لە بۆ ئەوەی چ بکاتن لە بۆ ئەوەی ببتە دوو هاوکیشە جارێکیان بە موجەب جارێکیان بە سالب چ بکەین پێناسەی بکەینەوە ئینجا هەیە دەڵێ مامۆستا ئەوها ڕاستە دوو x کەم سێ یەکسانە بە موجەب x و دوو x کەم سێ یەکسانە بە سالب x؟ مامۆستا دەکرێ سالبەکە لێرە دانێم یان لێرە؟ موجەبەکە لێرە دانێم یان لێرە؟ هیچ جیاوازیەکی نییە فەرق ناکاتن و وەڵامەکەشت باش دەبیتن. دەڵێین دوو x x دەینە ئەودیو دەبتە سالب x سێ دەبەینە ئەودیو دەبتە موجەب سێ x یەکسانە بە چەند؟ سێ. باشە ئەو سالب x ە دەینە ئەودیو دەبتە دوو x کۆ x سێیەکەش دەینە ئەودیو ئەوەش سێ دوو x و یەک x سێ x یەکسانی دەکەین بە سێ هەردوو لای هاوکێشەکەمان دابەشی چەند دەکەین دابەشی سێی دەکەین هەتاکو بەهای x مان لۆ دەرچیتن ئەویش چەندە یەکە ئە ئێستا دێین دەڵێین f یەک یان g یەک دەبتە چەند شەش کەم یەک یەکسانە بە چەند پێنج ئەو جارە g چەند سێ یەکسانە دەڵێین شەش کەم سێ یەکسانە بە سێ ئەو کاتە خاڵی یەک و پێنج خاڵی سێ و سێ هەردووکیان دەبنە شیکار لە بۆ هاوکێشەکەمان. ها گەر سەرنج بدەی ئەلێرە خاڵی چەند و چەندمان هەیە خاڵی سێ و سێمان هەیە باشە ئەو خاڵە ئێرە سێیە ئەوەشمان چەندە سێیە ئەو خاڵە دەبتە سێ و سێ ئەو خاڵەشمان یەک و چەندە پێنجە لەسەر وێنەکە ئەوە وێنەی نرخی ڕووتەکەیە ئەوەشیان ڕاستە هێڵەکە ئەوە ڕاستە هێڵەکەمانە ئەوەشیان نرخی ڕووتەکەمانە بەو شێوە وێنەمان کێشایە هەتاکو ڕوون و ئاشکراتر بی لە پێش چاوت جاریان دێین سەر پرسیارەکانی وزاری لە پرسیارە وزاریەکان دەست پێ دەکەین یەکەم پرسیار دیسان نەخشەکمان هەیە بەهای ڕوت لە خۆی دەگری بین بابزانین چۆن ئەو نەخشەیە چ دەکەین بە پاسەدانیش شیکار دەکەین ئەو جارە بە ئەمەش پاسەدانەک بکەین سفر سفر لێرە ئایا لە نەخشەی جی دانێمەوە نەخێر نەخشەی جی خۆ یەکلا کردەوە سالب چارە نەخشەکی نەگۆڕە پێویستە ئەتوو ئێفەکە بە دانانەوەی ئەو بەهایانەی ئێکس لەوێ بکەیە چەند؟ سالب چار. ئایا سفر سالب چارم دەداتێ؟ نازانم. سێ جاران سفر دەبتە سفر. کۆ سێ دەبتە سێ، بەڵام ئەو نرخی ڕووتە دەیکاتەوە سالب سێ کۆ دوو ئەنجام دەبتە سالب یەک. بووە سالب چار؟ نەخێر. ئەو وەڵامە وەڵامەکی دروست نییە. یەکە دەبەم لە نەخشەی ئێف دادەنێم. دەڵێم سێ جار یەک سێ کۆ سێ شەش بەڵام شەش بە سالب ها ئەو تەڵەیان لە بۆمە دانایتەوە ئەو سالبەی پێش نرخی ڕووتەکە بزان ئایا تو پاش ئەوەی لە نرخی ڕووت دەردێی بە فکرەی ئەوەی کە لە نرخی ڕووت هاتنە دەرێ یان سفرە یان موجەبە تو موجەبەکە دەنووسی بەڵام ئەو سالبە حەقی نادەیە کۆ دووەکە ئەو کاتە دەبتە چەند دەبتە سالب چار ئێ باشە ئەوە سالب چار ئەویش سالب چار کەواتە بی دەتوانی هەردوو نەخشە یەکسان کاتن بە سالب چار بەڵام ئەتوو کە دەبینی لە وەڵامەک نووسرایە بی و سی مەجبوری وەڵامی سیش پاسەدان بکەی سیەکە دەینم لە نەخشەی ئێف دادەنێم دەبتە سالب سالب سێ جاران سێ کۆ سێ کۆ دوو ئەلێرە بابزانین چ ڕوو دەدا لە ناوەوە حەقمان نییە باوان شەڕی خۆیان بکەن سالب و موجەب خۆیان یەکلاکەنەوە بەڵام ئەمە یان سفرەوان دەوێ یان موجەب لە ناو نرخەوتەکە ئێسەوە سالب شەشە دەبتەوە چ؟ موجەب شەش. ئەو سالبەی دەرێ ئەوجا دێتەوە لێرە حسابی دەکەین دەبتەوە سالب چار. کەواتە سیش دەتوانی چ بکاتن؟ هەردوو نەخشەکە بە یەکتری چ بکاتن؟ یەکسان کا و یەکسانیشی کە بە سالب چار. لەبەر ئەوە دێین دەڵێین ئەوە شکارەکی دروستە هەردووکیان سیەکە و و دیەکەش. ئینجا ئەوجا دێینەوە سەر چ؟ شیکارکردن بە شێوەکی هەنگاو بە هەنگاو. سالب سالب بەهای ڕووتی سێ ئێکس کۆ سێ کۆ دوو یەکسان دەکەین بە سالب چار باشە دەتوانین بای ڕووتەکە ببینە ئەودی و بڵین سێ ئێکس کۆ سێ یەکسانە سالب چارەکەش بینە ئەودی و دوو کۆ چار دەبتە بەهای ڕووتی سێ ئێکس کۆ سێ یەکسانە بە چەند شەش جارێکیان سێ ئێکس کۆ سێ یەکسانە بە شەش جارێکیان سێ ئێکس کۆ سێ یەکسانە بە چەند؟ سالب شەش. سێ ئێکس یەکسانە بە سالب شەش کەم سێ، سێ ئێکس یەکسانە بە سالب نۆ، بە دابەشکردنی هەردوولا بەسەر سێ، ئێکس دەبتەوە چەند؟ سالب سێ. باشە ئەوە ئەمەش بڕیارمان دا ئێکس یەکسانە بە سالب سێ کە یەکەکە لە شیکارەکان. ئەوجارە دەڵێین سێ ئێکس یەکسانە شەش کەم سێ، سێ ئێکس یەکسانە بە سێ، دابەشی سێ دەکەین ئێکس یەکسان دەبی بە چەند؟ یەک. ئەوجا یەکیش هەوە دەتوانین هەردوو بکەینە چ بە دروست لە بۆ شکاری پرسیارەکە. ئەوەچ بوو پرسیارێکی وزاری بوو 2018 2019 خولی یەکەم هات بووە بەو شێوە توانیمان چ بکەین وەڵامی باش بەدەست بینین بە ئاسانیش باشە دەچینە سەر پرسیارێکی ویزاری تر 2018 2019 هاتەوە پرسیارێکی ئاسانە تا بڵێ ئێستا دەڵێن مامۆستا هەر دەڵێ ئاسانە یا ئاسانە تەواو باشە با بڵین ئێکس تواندوو فکرێکی جوانیشی تێدا x یەکسانە بە gx دەڵین x تواندوو کەم سێ یەکسانە بە دوو x کەم چەند هەفت x تواندوو کەم دوو x دێم سفری دەکەم دەستە ڕاستی هاوکیشەکەم کەم سێ کەم حەفت یەکسانە بە سفر ئەوە سالب حەفتە بیکەینە موجەب حەفت چونکە گواستمانەوە حەقی خۆیتی دەبتە موجەب چار یەکسانە بە چەند سفر ئێستا حەزم لێیە شیتەڵی کەین وامان گوتیە سەتا 98 99 ڕاستە شیتەڵکردنەکەی بەڵام جاری شەیە لێمان ئاسی دەبیتن ئەو کاتە ئێستا ڕێگای ناسینەوەی ئەوانەی شیتەڵ نابن چ دەکەین حساب دەکەین سالبەکە دەین نەخوارێ سالب جاران موجب ئەویش سالب. چار جاران یەک دوو جاران دوو ئەوانە دەکەنە چار دەکەنە ئەو چارەی کە هەمانە بەڵام ئایا ئەوانە دەتوانم من بەکاری بینم و سوودی لێ وەرگرم؟ نەخێر چونکە چار کۆ یەک دەکا پێنج و دوو جار کۆ دوو دەکا چار من دووم دەوێتن ئەلێرە هیچ لەوانەم ناوێتن کەواتە پێم شیتەڵ نەبوو ئایا مامۆستا بچمە سەر ڕێسای دەستور ناوەڵا یەکسەر مەچوە یەکەم بڕۆ سەر بڕی جیاکەرەوە بیتواندوو کەم چار ئەی سی ئەگە گچکەتر بوو لە سفر بنووسە ئەوە شیتەڵ نابیتن و شیتەڵ نابی لێرە مانای یەکتر نابڕن هەڵدەبژێرین بابزانین وایە ئێستا ئەیەکەم چەندە ئەیەکەم یەکە باشە بیەکەم کۆڵکەی ئێکسە چەندە سالب دووە سیەکەم چەندە چوارە یاڵە با لە بڕی جیاکەرەوەی دانینەوە دەڵین سالب دوو توان دوو کەم چار جاران یەک جاران چەندیش چار ئەوەیان چار ئەوە 16 ئەنجام دەکاتە سالب چەند دوازدە گچکەترە لە سفر دەڵێن چی شیکارمان نییە ئەو هاوچشە ناتوانین شکارکەین ئەو ڕاددەدارە ناتوانین سفرکەین ناتوانین سفرکەین ئەلێرە مانای وایە یەکتری نابڕن ئەو دوو نەخشەیە هیچ یەکتر بڕینیان نییە باشە مامۆستا ئەری بە شێوەکی کەش ئەوها کوبی ناسمەوە شێوەکی ئاسانتر ئەویش دەبیتن ڕەجی ئەوە وەرگرە ئێکس تواند و ئێکسە ڕەجی ئەوەش وەرگرە ئەو ڕادەی سێم دووە جارانیان کە ئەگەر لە جارانەکەی بزەبت ئەوە دەرچوو دیسان ئەوە چ نابیتن شیکار نابیتن و دەڵین یەکتری نابڕن دەچینە سەر پرسیاری دواتر وزاری 2018 2019 پرسیارێکمان هەیە خولی دووەم باش دێم F و G یەکسان دەکەم دەڵێم Fx یەکسانە بە چ Gx و بەهای ڕووتی x کۆ دوو کەم سێ یەکسان دەکەم بە دوو x کەم چەند سێ باشە سێیەکان لا دەبین هەردووکیان بە نیشانە وەکو یەکن ماوە بەهای ڕووتی چی x کۆ دوو یەکسانە بە دوو x اینجا جارێک دەڵێم x کۆ دوو یەکسانە بە دوو x و x کۆ دوو یەکسانە بە سالب دوو x ئەو سالب دوو ئێکسە دەین ماودیو دەبتە موجەب دوو ئێکس دووەکە دەبە ماودیو دەبتە سالب یەک سێ ئێکس دەکاتە سالب یەک لەسەر چەند سێ سالب یەک لەسەر چەند سێ ئەویان ورن دوو دەبەمە ئەو دیو دەبتە سالب دوو ئێکس دەبتە سالب دوو لەسەر سێ ئاگادار بن ئەوەمان چاکردەوە ئەلێرە باشە ئایا یەکسەر بڵێم ئەو سالب دوو لەسەر سێی کە لەوەیە یەکسەر وەڵامە نا یەکسەر وەڵام نییە ئستا هەوڵەکەش لێرە لۆ ئاشکرا دەکەین دوو ئێکس لێرە ئێکس دەبەی ناودی و دەبتە دوو ئێکس کەم ئێکس یەکسانە بە دوو ئێکس یەکسانە بە چەند بە دوو بەدانانەوەی دوو لە هاوچەی F و G دوو جاران دوو چار کەم سێ یەک هەردوو لا دەکاتە یەک کەواتە ئێکس یەکسانە بە دوو وەڵامە بەڵام لەبەر چ وەڵامی سیمان وەرنەگرتیە دوو لەسەر سێ ها ئەلێرە هەم دەرناچی هەم ناتوانی ئێف و جی یەکسان بکە ئاگات لەو حالەتە بی لۆیە ئەمن دەڵێم ڕێگای پاسەدانیش لە بۆ چوو دەبیتن و دەتوانیشی چ بکەی بەکاریشی بینی و و دروستیش دەردەچی ئەوە سالب دوو لەسەر سێ ئەوە دوو لەسەر سێ ئەو دەڵێ ئێکس یەکسانە بە دوو سالب دوو لەسەر سێ پێکەوە وەڵامن ئەوەش نابتە وەڵام لە دیەکە کەواتە بە تەنها ئێکس یەکسانە بە دوو دەبتە چ وەڵامەکی ڕاست ئەوجارە دەینە سەرخولی یەکەم 2019 2020 خولی یەکەم با بزانین لەوێ چمان هەیە ئەو دوو نەخشەمان هەیە gx لەگەڵ fx ەکە دەڵێن با fx یەکسان بی بە gx باشە 3x کۆ سێ یەکسان دەکەین بە x کەم چەند پێنج ئەوە هاوچەکی پلێ چەندە پلەیەکە ئەکسەکان لەلایەک ژمارەکان لەلایەک دادەنین دێن دەڵێن 3x کەم x یەکسانە بە سالب پێنج کەم سێ سێیەکەم بردە ئەودی و دوو ئێکس یەکسانە بە سالب هەشت، بە دابەشکردنی هەردوو لا بەسەر دوو تا ئەو کۆڵکە لاببەم، ئێکس دەبتە چەند؟ سالب چار دەبتە وەڵامی چ؟ دروست. بە دانانەوەی سالب چار ئێستا لێرە. کەم پێنج سالب نۆم دەست دەکەوی لێرەش داینێمەوە سالب نۆم دەست دەکەوی هەر ئێکسەک بتوانی ئێف و جی بکاتە هەمان ئەنجام ئەو ئێکسا دەبتە یەکتر بڕین لە بۆ چ نەخشەکانمان کە لە پرسیارەکە پێمان دەدا باشە دەچینە سەر پرسیاری دوایوی پرسیاری 2014 2015 لە خولی چەندەم لە خولی دووەم هاتەوە با بزانین ئەویان چییە باشە ئەویش پرسیارێکی ئاسانە دەڵێ ئێفی ئێکس یەکسان کە بە جی ئێکس دەڵێ مامۆستا دەوەرە پێش ئەوەی ئەو یەکسان بوونە بکەی وەرە ڕسمەکی بکە بزانە وەزع کووە باشە ڕسمەکی دەکەین لەسەر داواکاریت جەنابتان ئێکس تواند و کۆد و دوویەکە بەرەو سەرەوە ئەو وێنەی نەخشەی چییە ئێفە باشە دوویەکەمان ڕاکێشا بەرەو سەرەوە جێ ئێکس یەکسانە بە دوو ڕاستەیەلەکە بە چەند دادەڕوا بە دوو دادەڕوا جێ ئێکس یەکسانە بە دوو با بزانین ئەوجا ئەو خاڵە دەبتە خاڵی چەند و چەند کە خاڵی یەکتر بڕینە لە نێوان هەردووکیان بە وێنەکە بە وێنەکە دەڵێ خاڵی سفر و دوو مانای ئێکسەکە سفرە لێرەش وەڵام سفرمان هەڵبژاردیە و بە ڕەنگی سۆر ڕەنگمان کردیە کە وەڵامی ڕاستە ئێستا دێشین دەیسەلمێنین بە شێوازەکی جەبری ئێف ئێکسەکەمان ئێکس تواند و کۆ دووە جی ئێکسەکەمان دووە مامۆستا لە بیرمە تازە گۆتت ئەگەر دوو ڕادەی لە یەک چووی بە هەمان نیشان لە هەردوو لای یەکسانەکە هەبوو لای بە دەڵێن ڕاستە ئەوە ڕاستە ئێکس تواند و یەکسانە بە سفر لە دەرسەکانی ڕابردوو گوتمان بنچینە و توانەک یەکسان بی بە سفر بنچینەکە دەکەینە سفر ئەگەر جەماعاتەکە نەبی ئەوانەی نابنە سفر ها چونکە ها ئێستا یەکێک دەڵێ مامۆستا داوە بکە سفر دەی وەڵا ئەوە بە من نابتە سفر چونکە ئێمە بڕیارماندا ئێکس تواند و کۆژمارەکی موجەب قەت نابتە سفر بەڵام دەزانین ناو کەوانەکە ڕاستە بیکەینە سفر ئەگەر کرا باشە ئێستا ئێکس یەکسانە بە سفر ئەوە چییە دروستە وەڵامە چی ئەوها پرسیاری ئاسانیشمان هەیە جەما بڵ خۆمان هەروە فکر دەکەینەوە کە پرسیارەکانمان چ بن ئاسان بن و و بە ئاسانیش ئەمەش جوابیان بدەینەوە دەچینە سەر پرسیارێکی دی پرسیارەکە هی بەراییە با جەماعەتی بەراییش گلەییمان لێ نەکەن لە تەلەفزیۆن با پرسیاری ئاسانیان نیشان بدەین هەتا ساڵانی داهاتوو بتوانن بە ورەی بەرز بچنە ئیمتیحان ئێف ئێکس یەکسان دەکەین بە جی ئێکس دو ئێکس کۆ چار یەکسان دەکەین بە ئێکس کەم یەک اینجا ئەو هاوکیشە پلە یەکە پلە یەک چیە مامۆستا ئێکسەکەی توان یەکە ئەدی ئەو دووە چی ئەوە هاوکۆڵکەیە بابە باشە ئێکسەکان لە لایەک دەنووسین ئەوە دوو ئێکس ئێکسی لای ڕاست دەینم بەس نیشانەکەی دەگۆڕم لە بیرمەکە خۆم سالب یەکم هەیە ئینجا چارەکەی دەبەم دەبتە سالب چار دوو ئێکس کەم ئێکس دەبینێتەوە ئێکس یەکسانە بە سالب چەند پێنج لێرەش دوو ژمارەکە نیشانەیان چ بوو یەکسان بوون کۆم کردنەوە سەر یەک و دامناوە نیشانەکەشی وەڵامی ڕاست دەبتە وەڵامی چی سی باش بەردەوام دەبین دەچینە سەر پرسیارەکی تری وزاری 2016 2017 خولی یەکەم باش دێن دەڵین F X یەکسان دەکەین بە GX باشە X تواندو کۆ سێ X یەکسانە بە X تواندو کۆ سێ یاڵە چمان گوت دوو ڕادەی لێکچووی هەمان نیشانە لابە. ئێ دە باشە ئەگە ئەوانە دۆ لادەم چەند ئاسان دەبی بزانە پرسیارەکەت دەبتە سێ ئێکس یەکسانە بە سێ هەردوو لای دابەش سێ ئێکس یەکسان دەبی بە چەند یەک باشە ئەوە ئێکسەکەی یەکە نەخێر مامۆستاوە ئێکسەکەی سفرە ئەوە ئێکسەکەی یەکە نەخێر ئەوەش سفرە ئەوەیان یەکە ئەوەیان دەخەمە جێگای گومانی خۆم ئەوەیان سالب یەکە ناوەڵا یەک نییە ئەوەش ڕۆیشت. ئینجا ئەگەر ئێستا بمەوێ زۆر دڵنیا بم، هەرچەند دڵنیامە، چونکە لە پرسیارەکە لە یەک خاڵیان ئێکس یەکسانە بە یەک دانرایە، لە بۆ دڵنیابوونەوە ئەو یەکە دەینم لێرە هەژماری دەکەم، یەک تواند و کۆ سێ جاران یەک دەبینم ئەنجام دەکاتە چار. لێرە یەک تواند و کۆ سێ دیسان ئەنجام دەکاتە چار، ئێستا 100% یەک و چار وەڵامە. ئەی کەی مامۆستا یەک و چار دەبووە جێگای گومان مەسەلەن یەک و پێنجی دانابایە لێرە ئێکسەکە دووبارە یەک بایە ئەو کاتە منافەسەکە دەکەوتە نێوان وەڵامی دی و سی و براوە ئەو کەسە دەبوو کە هەردوو نەخشەکەی قەناعەت پێبهینابایە کردایە یەک ژمارە باشە ئەوە پرسیارێکی دووبارەیە خولی ئەوە هەردووکیانمان هەڵبژارد ئەوجارە ئەوشمان هەر یەکتر بڕینە لە نێوان دوو نەخشەکە دەینە سەر پرسیارێکی جیاواز و باشتر ئەو پرسیار. پرسیارەیان حەل دەکەین. ها بابزانین ئەو پرسیارە وەڵامەکان کو دەکەون لەو پرسیارە. تمشاکە بابە ئێستا ئەو دویان یەکسان کەین لە یەکسان بوونەکە x کۆ دوو کەم سێ یەکسانە بە دوو x کەم سێ. باشە لە هەردوو لا سالب سێ لا دەبەم دێم بەهای ڕووتەکەم چییە x کۆ دووە دەمینێتەوە یەکسانە بە دوو x جارێکیان x کۆ دوو یەکسانە بە دوو x کە نرخی ڕووتم لادا جارێککە دەڵێم x کۆ دوو یەکسانە بە سالب دوو x باشە دەڵێین x لۆ ئەو دیو دوو x کەم x یەکسانە بە دوو x یەکسانە بە چەند؟ دوو ئەو جارە x ەکان لە لایەک دادەنێم سالب دوو x دەبەمە ئەو دیو دەبتە دوو x کۆ x ئەویش یەکسانە بە چ؟ دووی سالب دەبتە سێ x یەکسانە بە سالب دوو x بە دابەشکردنی هەردوو لا بەسەر چەنددا سێدا لێرە لە هاوکێشەکەم دەبتە سالب دوو لەسەر سێ مامۆستا هەردووکت قبوڵ کرد نازانم ئێستا چکە هاوکێشەکەم چییە نرخی ڕووتی تێدایە پێویستە ئەمن چ بکەم پاسەدانی بکەم پاسەدانکردنەکە ئەلێرە دوو هەڵدەگرم لێرە هەژماری دەکەم دووجار دوو چار کەم سێ یەک دووەکە یەکی دامێ ئەو جارە بزانم لێرە چەندم دەداتێ دوو کۆ دوو چار کەم سێ دیسان یەک کەواتە زۆر دڵنیام x یەکسانە بە دوو وەڵامە لە بۆ یەکتر بڕینی دوو نەخشەکە ئەوجارەیان سالب دوو لەسەر سێ ئەگەر سالب دوو لەسەر سێ لێرە حساب کەم دوو جاران سالب دوو لەسەر سێ کەم سێ دەبتە سالب چار لەسەر سێ کەم سێ باشە سێەکەی هاوبەش وە دابنێمەوە سێ جاران سالب سێ سالب نۆ لەگەڵ سالب سێ دەبتە سالب سێزدە لەسەر سێ ئەوە لە هاوکێشەی نەخشەی چ یان لە G بابزانین لە F چ دەڵێتن دەڵێین سالب دوو لەسەر سێ کۆ دوو پاشان کەم سێ دەتوانین بڵێی سێ جاران دوو شەش لەگەڵ سالب دوو دەبتە چار لەسەر سێ کەم سێ سێ جاران سێ نۆ چار کەم نۆ لەسەر سێ دەبتە چەند سالب پێنج لەسەر سێ ئایا ئەو وەڵامە لەگەڵ ئەو وەڵامە یەکسانە نەخێر یەکسان نییە کێ نەیتوانی F و G یەکسان کاتن x یەکسانە بە سالب دوو لەسەر سێ دەبڕۆ مادەم ئەتومان ناوێتن کەواتە مەرج نییە ئەو x انەی دەیدۆزیەوە بە ڕێگای شیکارکردنی و یەکسانکردنی F و G ەکە هەموو کات چ بیتن وەڵامەکی ڕاست بی ئاگەدار بە باشە لەبەرئەوە ئەمە دائیمەن دووبارە و سێوبارە و چاربارە و هەزار جاریش پێتان بڵێینەوە نەخشەکە هاوکیشەکانی نرخی ڕووتیان تێدایە ڕەگێکی جووتیان تێدایە کەرتن لۆگاریتمیان تێدایە ئەو x انەی دەیدۆزیەوە دەبی پاسەدانی نەخشەکە بکە دوو نەخشەکە بکە اینجا شکارە باشە ئەگەر نا لای دەبین باشە دینە کۆتا پرسیار پرسیارێکی 2019 2020 خولی تەواوکەر تەواوکەری خولی دووەم دوا پرسیاری ئەو وانەمان دەبیتن تەواوکەری خولی دووەم 2019 2020 لە ویزاری هاتەوە ئەوە ساڵی کۆرۆنەکەیە لەبەرەوە خولی دووەممان هەبوو دەین چ دەکەین دەڵێین بە ڕێگایەکەی خۆمان ئاسانەکە حسابی دەکەین ئاگدار بە ئەو فکرەمان باس کرد لە ناو شەرحکردنی دەرسەکەی ئەو ڕۆمان ئێستا دووبارەی دەکەینەوە با F یەکسان بی بە چ بە G باشە F یەکسان دەکەین بە G مانای x توان سێ کۆ سێ x یەکسانە بە x توان دوو کۆ سێ دەکەم باشە هەر کە ئەو سێ جایم دیت هاوبەش هەبوو پێم باشە ئەتوو x ەک هاوبەش وەرگری لێرە چ دەمینێتەوە دەمینێتەوە x توان دوو کۆ سێ ئەی مامۆستا لەو دیو چ بکەم هیچ مەکە یەک بدانێ کەوانە چی بکەوە x توان دوو کۆ سێی لێ دانێ ڕاستە وەڵێ یەک جاران x توان دوو کۆ سێ هەر خۆی دەکاتەوە اینجا چ دەکەین اینجا دێم لە وانەکە کە دەستمان پێکرد گوتم ئەگەر دوو کەوانەی وەکو یەکت هەبوو پێت کرا ئەوە دوو کەوانەکە ببە چ بکە یەک جار بینوسەوە بیکە سفر وەڵا مامۆستا ناتوانم دەلێی گەڕێ ئەوە ڕۆیشت ئەو وەڵامە. x یەکسانە بە یەک دەبتە وەڵامی ڕاست لە بۆ شیکاری هاوکێشەکەمان. لێرەوە دێینە کۆتایی وانەی ئەوڕۆمان. ان شاء اللە تا وانەی داهاتوو بە خواتان دەسپێرم. چاوتان لەسەر کەناڵی پەروەردەی هەولێر بی. خواتان لەگەڵ. سوپاس.